خاکی بازیان بە یەکێک لە ناوچە بەپیتەکان بۆ کشت و کاڵ لە سنووری پارێزگای سلێمانی دادەنرێت بە شێوەیەک لە هەر 4 وەرزی ساڵ جوتیاران دەتوانن کە بەرهەمی جۆراوجۆر وەک باسم کرد بچێنن و لەو کێڵگانە و لەناو ئەو زەویانە ئەو بەرهەمانش بەدەست بێنەوە بەرهەمەکەی دەستیان بکەوێتەوە و ڕەوانەی بازاڕەکانی بکەن بەڵام ئەم ساڵ بەراورد بە ساڵانی ڕابردوو بەهۆی سەرما و بەستەڵەکی زستان کە باسمان کرد شەپۆلێکی زۆر بەهێز هەبوو تەنانەت لە باکووری کوردستان شەپۆلەکە زۆر بەهێزتر بوو دەتوانین بڵێن بەرهەمی جوتیاران گەیشتووە یعنی پێگەیشتووە بەڵام ناتوانن ساغی بکەنەوە بۆیە ناچارن لە ناویان ببن با ببینین ئەم راپۆرتە بەیەکەوە بەداخەوە. بس دوين كلا أم بيتاني رزقه كيد إشكرني من أنا وبيته هو كاركي أويا أما تي قيز وسارد كوك سارده لتروش مكان من نابت تكي لبرو لترو بيكي هيش رزقك معنا من هم يزرد بيت لبيتي شايكن وكي كلا بيتي شايكن تبي بيتانا كايكن هل زر الماليات تكي لبرو حكم يسابون منو تولو بيبشار دم لبر أوي هنا سارده بروش قرمة بشو سارده دو هوابين كدو هوابو ليس زرد بيه آية لتورة كمان لشيود لسبيناخ لجرجي لفتانا زرد بيه وبعمل لها لما شوابرة صحابي كشتوكالي كي باشن عزكان من زور باشا صحابي إما ببري تياكن خياري تياكن تماتي تياكن يتر أمشتانا دوای ئەوە ئەم بازیانە هەوایەکی سارد و گەرمی هەیە جەوێکی سارد و ژینی هەیە زۆر زەرەری هەیە بۆ بە شەریش و بۆ ئاژاریش پایزان ئەیدەن بە جەماعەتێک ئەیکەن بە کەرەوز و ئەیکەن بە تەرەتیزە و ئەیکەن بە شیوت و ئەم شتانە یعنی ئەم تۆرە ئەمە کەفرەدرا هیچی بە ئەمە نایە والله ما عاد تۆرە سەیری بکە السلام عليكم منمونی ئەو تورانەیەکە لە ساردی و لە گەرمایەوەیان لێ دێت بە ڕۆژ گەرم بێ بە شەو سارد بێ ئەو تورەکەمان ئەوها لێکات بۆ گەنیەکات ئەمای بۆ گەنیەکات ئەمە هۆکەی ساردی وای لێکات ئەمانە هەمووی کە تاقێتەوە ئەبێ دەسە بژێریکردن پیسەکەی لێ جیاکەینەوە جابین بەم شێوەیە ئەم توورەی ئەمە جوانەکەیەتی ئیسا لە دەرەوە خەڵکی کا ئەمە کەلارە ئەمە گۆپتەپەیە ئەمە ئەم شوێنانەیە ئەیکەن ئەوان بۆ ئەوان شێشەنە چووکە حکمی گەرمیانە بەس ئێرە چووکی ساردە ئەم شتانێکەتی ئەکەی نابێت لا لە دەرەوە بە هیچ شوێ نابێت بەڵام ئێستا بۆ توورەکەی ئەمە توورمان هەیە جەرجیمان هەیە سپیناخمان هەیە شیوتمان هەیە ئەو شتانەمان هەیە وەکی گەشت لەبەر سارد و گەرمی شەو و ڕۆژ زەرەرمان لێدات جامە ئێستا بێ بیشۆینەوە جوان خەستنی بکەین و ئەیکەینە عەلاکەوە ئینشەڵڵا بەرەو شارێ بن بەرەو هەولێر دێ بێت ئینشەڵڵا بەخوای گەورە